داواکەین مەسەلەی موچەی موچەخۆران بە زووی چارەسەر بکرێت و لە هەمان کاتا پشتگیری و پشتیوانی مافی ڕەوای خۆپیشاندەرانەکەین کە مافی خۆیانە خۆپیشاندان ئەنجام دەن، بەڵام لە چوارچێوەی یاسادا و خۆپیشاندانێکی هێمنانە دوور لە توندوتیژی لەبەرەوەی هەمومان ئیدانەی توندوتیژی دەکەین و دژی بەرژەوەندی خەڵکە و دژی بەرژەوەندی گەل و نەتەوەکەمانە و لە هەمان کاتا ئێمە پشتیوانی هەموو ئەو داواکاریانە کەین کە خۆپیشاندەران دەیخەنە ڕوو و ئەو داواکاریانەی کە ڕەوایە ئێمە بە هەمانشەوە جەختی لەسەرەکەینەوە و خۆتان نەزانن گەرمیان ناوچەیەکە سنوورە لەگەڵ ناوچە گەرمەکان و بەتابەتی دەوروبەری گەرمیان ئێستا هێزی پێشبەرگا لە شوێنەکان جێگیر بووە بەرامبەر بە ئەو داعشانەی کە لە سنوورەکە وجودیان هەیە. منتیقەکە بەتاڵ نییە لەوەی کە داعش وجودی نییە، بۆیە دەبێت خۆپیشاندەرانیش بە ئەمانەتەوە ئەم خۆپیشاندانان ئەنجام بدەن و لە هەمان کاتا جەختمان لەوە کردەوە کە گیانی خۆپیشاندەران زۆر بەباشی پارێزراوە بێت و هیچ کەسێک ئازار نەدرێت، بەڵام داواش لە خۆپیشاندەرانەکەین هاوکاری هێزە ئەمنەکان بن بۆ ئەوی بتوانن پێکەوە ئەم پرۆسەیە بە پرۆسەیەکی سەرکەوتوو بە پرۆسەیەکی ئاشتیانە و بە پرۆسەیەکی هێمنانە بڕێوە بچێت. هەم خۆپیشاندەران دوور بن لە توندوتیژی و هەم دەستگا ئەمنەکانشمان ڕاستپاردووە کە گیانی خۆپیشاندەران بپارێزن.